ماوسا علی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی و شاندێکی ئاوەری کە پێگاتبوون لە بەشێک لە ئەندامانی ئەنجومەنی سیاسی و ئەندام پەرلەمانانی کۆمەڵ سەردانی پارێزگای هەڵەبجەیان کردو لەلایەن کادیران و ئەندامانی سنووری مەڵبەندێکی هەڵەبجەوە بە گەرمی پێشوازی کران. دواتر لە کۆڕێکی داخراودا کە تایبەت بە کادیرانی کۆمەڵ ڕێکخرا، مامۆستا عەلی باپیر وتارێکی پێشکەش کرد و ڕایگەیاند ئەوان وەک کۆمەڵی ئیسلامی بەردەوامە و لێنداو بارکی شەرعی خۆیانیان زانیوە قۆناغی پرۆژە و کاری هاوبەشی لایەنە ئیسلامیەکان تێپەڕێن و بیر لە یەکگرتن بکەنەوە. کار و پرۆژەیەکی ڕەسەنی ئیسلامی ئەوەیە کە لە دڵسۆزی بۆ خەڵک، لە بەزەی و پەرۆش بۆ خەڵک، لە گرنجیدان بە خەڵک دەست بەکار دەبێت، نەک لە ڕوق و بۆز و کینە و تۆڵە لێستانەوە. ئەلمانیەکانی لە ئەلمانیا بڕێر بەدەست و حکومڕانەکانی ئەم وڵاتێ بەڕەخ نەدەگرم، دەڵێم باسی ئازادی دەکەن، باسی مافی مرۆڤ دەکەن، باسی چی دەکەن، بەڵام لە جێبەجێکردندا کوا هاوڵاتی بوون بە پێوەر نەگیراوە، مرۆڤ بوون بە پێوەر نەگیراوە، بەڵکو لە دەفەرێک دەبێ عیدی ئەو حیزبەبی لە دەفەرەکەی دیکە عیدی ئەو حیزبەبی لە دەفەرێک چند دەبێ ئەو ڕەنگەر لە خۆدابێ لە دەفەرێک کە ڕەنگێک کرد لە خۆدابێ. ئەی کوا مرۆڤ بوون، کوا هاوڵاتی بوون. دواتریش تایبەت بە بارودۆخی هەرێمی کوردستان ئەوەی ڕوون کردەوە گرفت و قەیرانی سیاسی و ئابووری تەنگی بە وڵاتیان چنیوە و وەختا وڵاتیان سەبریان نامێنێ. ئەمیری کۆمەڵ ڕاشی گەیاند دەبێت چیتر دەسەڵاتداران هێرم چاوەڕوان نەکەن بارودۆخەکە خۆی چاک ببێ چونکە ئەوان خراپیان کردووە و دەبێت چاکی بکەنەوە. وتیشی ئەگەر ئیرادەیەکی جددی لە پشت چارەسەرکردنی کێشەکانەوە نەبن ئەوە ئەم وڵاتە بە قسەی خۆش و بۆش چاک نابێتەوە. ئەگەر ئیرادەی جددی لە پشتەوە نەبێەوە ئەوانی کە بڕیار بەدەستن لە وڵاتەدا چەند ساڵە حکومڕانی ئەم وڵاتەیان کردووە ئامادە نەبن دەستبەرداری بەرژەوەندە ناشەعریەکانیان بن، ئامادە نەبن کە واز بێنە لەوەی چی دیکە حیزب و خزم بکەنە ملیار لێر لەسەر حیسابی برسیکردن و ڕۆشەڕوودکردنی خەڵک چانابێ. ئەم وڵاتە بە قسەی خۆش و بۆش چانابێ، ئەو جریرفتانە بە قسەی خۆش و بۆش چارەسەر نابن، بە ئیرادەیەکی جددی دڵسۆزانە و بە چاوپۆشی کردن لە بەرژەوەندی تەسک و هەڵبژاردنی بەرژەوەندی فراوان بەسەر بەرژەوەندی تەسکدا بەوە ئەویش دەتوانین تۆزی بخەینەوە سەرسکە جادوای بە هەمووان دابرشین تەکبیری بکەین. تایبەت باڵوێستی کۆمەڵی ئیسلامی مامۆستا عەلی باپیر ئەوەشی خستە بوو ئێمە کە شوێنکەوتەی پێغەمبەرانی بەردەوام مۆگەوان لەگەڵ خەڵکی فەقیر و هەژار داین و لەگەڵیان دەمێنینەوە لە هەموو بارودۆخێکدا. ئەوەش مزایدەی سیاسی نییە بە کردەوە ئەوەمان سەلماندووە. ئەمیری کۆمەڵ دەژڵێت ئەوەی شانازیمان پێوە دەکرد لە پەرلەمان و دەستگا شەڕیەکان لە ئێستادا لەلایەن خۆمانەوە پەخراون یان ئیفلیس کراون. ئێمە شتێک کە شانازیمان پێوە دەکرد لەم وڵاتەدا دەماگو حکومەتمان هەیە و پەرلەمانمان هەیە و دەسەڵاتی دادوەریمان هەیە و بەڵام ئێستا ئەوانە هەمووی یا هەرێک جاری پەکخراون یاخود ئیفلیس کراون بەدەستی خۆشمان، یعنی زۆر جار کەم واقعی خۆمان دەبینم ئەو ئایەتەی خوای پەروەردگارم دێتەوە بیر کە دەربارەی قەومێکی کە فەرموویەتی یوخریبوونە بویوتەهم بیئیدیهم، بەدەستی خۆیان ماڵی خۆیان کاول دەکرد. تو پەرلەمان ئاخر خۆی دەسەڵاتی یاسادانان گەورەترین دەسەڵاتە، ئەتوبێنی بەدەستی خۆت پەرلەمانەکەت پەکخەی کە هەر یاسایەکت بێ و هەر بڕیارێکت بێ دەبێت لێوێدا بڕیار بدرێ، دەبێت لێوێدا دەرچێ، ئێجا ئەوەی پەکخەی. وڵاتێک ئاوای لێکرابێ دیارە دەرهاویشتەکانیشی هەر بۆ شێوە دەبن کە دەیبینین بێموشەیی بێکاری بێوەزعی نائومیدی خەڵک. لە کۆڕێکیشدا کە تایبەت بوو بە ئەندامانی مەڵبەندی هەرسێ حیزبی ئیسلامیەکە کۆمەڵ و یەگرتو و بزووتنەوە، مامۆستا عەلی باپیر تیشکی زیاتری خستە سەر میکانیزمەکانی لێک نزیکبوونەوەی ئەو سێ لایەنە ئیسلامیە و هانگاونان بۆ زیاتر نزیکبوونەوە و تۆخکردنەوەی برایەتی و ئەنجامدانی کاری یاوبەش و پرۆژەی ئیسلامی. بڕیاریشا چەندین کۆبوونەوە و دیداری دیکە لەگەڵ ئەندامان و دەستگا و ئەنجومەنەکانی کۆمەڵ لە سنووری پارێزگای هەڵەبجا ئەنجام بدات. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.